ئێمە بە خستنە ڕووی گرافیکەکانمان کە هەرجارە و سوودێکی تەندروستیتان یا بۆ باسەکەین یا هۆشداریتان لێ پێدەدەین سەبارەت بە بەکارهێنانی شتێک کە زەرەر و زیانی هەیە. جا ئێستا لێرە باسی هۆکارێک ئەەکەین تا دەبنە هۆی لەرزین دەستەکان. ئەم چەند هۆکارە کە ئێستا بۆتان باسەکەم بۆتان دەرەخات کە ئەگەر کەسێک دەستەکانی دەلەرزی هۆکارەکەی چییە؟ هۆکارەکانی توشبوون بە دەست لەرزین لە مرۆڤ نەخۆشیەکی بۆ ماوەی نییە، ئەوە بالەوە دڵنیابین، بەڵکو پەیوەندی بە تێکچوونی سیستەمی بەرگری لەشەوە هەیە. ئێمە چەند هۆکارێک لێرە ئێستا وەکو چەند خاڵە بۆتان دەخەمە ڕوو کە دەتوانێت ئێوە سوودی دەوەرگرن، هەندێک لەو شتانە کەم بکەنەوە بۆی کە خوانەخواستە تووشی ئەو حاڵەتە نەبن. تێکچوونی هۆرمۆنی ڕژێنی پەریزاد واتە غوددا ئەوەی کە بە شێوەیەکی پەپولەییە و لە ملدایە، ئەوە دەبێتە هۆی ئەگەر تێک بچێت ئەو ڕژێنە، ئەوە دەبێتە هۆی لەرزین دەستەکان. کەمی ڕێژەی شەکر لە خوێندا، ئاها یەکێکگەڵێ هێزم تیانە هەموو گیانم کەوتۆتە لەرزە کە برسیەتی شەکری دابازی و پێویستە یەکسەر شتێک بخوا یەکسەر لەرزینی گیانی چاکە بێتەوە. فشاری دەرونی دەبێتە هۆی لەرزینی دەستەکان. هەندێک جار کە فشارێکی دەرونی یا تووڕەبوونێک بۆ ئەدات لە ڕووی دەرونیە و نامرتاحین، ئەوەش دیسانەوە کێشەیەەکە کە دەبێتە یاخود هۆکارێک کە دەبێتە هۆی لەرزینی دەستەکان. زۆر خواردنەوەی چاو قاوە، کەسانێکە زۆر چاو قاوە دەخۆنەوە، ئەمیش دیسانەوە دەکرێ ببێتە هۆکار بۆ لەرزینی دەستەکان. جگەرە کێشەکان و ئەوانەی کە خواردنەوەی مادە کحولیەکان زۆر بەکاردەهێنن بێگومان ئاماژەیەوە شتیان کردووە، کە یەکێکی دیکەش لەوانە لە خاڵەکان ناڕێکی سیستەمی خەو خواردنە. بەگشتی ناڕێکی سیستەمی خەو خواردن لەسەر هەموو شتێک کاریگەری ئەبێت و لەرزینی دەستەکانی شتێکی دیکەیە لەو کێشانێکە تووشمانە بێ بەهۆیەوە. کێشە لە کۆئەندامی هەناسەداندا ئەگەر هەبوو ئەوە دەستەکانت تووشی لەرزین دەبێت. ئەو کەسانش کە کێشەی جگەریان هەیە، واتە جگەریان هەندێک جار ئەوانەی کە جگەریان تووشی چەوری بواڵێ لەسەر جگەری چەوری کۆبۆتەوە یان جگەری کێشەی هەیە، بە تایبەتی جگەر و پەنکریاس ئەمانە هەردووکیان دەبنە هۆی ئەوەی کە دەستەکان تووشی لەرزین ببێت. بێگومان بە سەردانیکردنی پزیشکی پسپۆر دەکرێت کە چارەسەری ئەو کێشانە بکرێت.